سڵاوتان لێبێ ئەم کاتتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم لەم بەرنامەیەدا بە ئامادەبوونی سەرۆکی زانکۆی هەڵەبجە باس لە کۆمەڵێک تەوەری تایبەت بە دۆخی زانکۆکان لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی دەکەم. ئاشکرایە زانکۆ لە چاوی کۆمەڵگا حکومەت تەواوی چین و چینە جیاوازەکانی کۆمەڵگا ئەو دەروازەیە کە وەکو لایەنێکی گرنگی گۆڕانکاریەکان لە کۆمەڵگا وێنا دەکرێت تا ئێستا زانکۆنی زانکۆکانی ئێمە توانیوێتی وەڵامدەرەوەیەکی خواستە ئابووریەکان بێ لە بازاڕ بەو مانای کە بتوانێت کادری مختەس لە بواری ئابووری پێ بگەینێ ئایا ئەم ڕوئیایە ئەم تێگەیشتنە لە ئێستادا جێگیر بووە یاخود هێشتا هەوڵ هەیە و دەبێت هەوڵەکان زیاتر بێت حتمما لەگەڵ هەموو ئەمانە باس لەو کێشە و گرفتانە دەکەم کە ئێستا لە زانکۆی هەڵەبجە هەیە ئایا زانکۆکە و ئەو سیستمەی کە لە خوێندنی زانکۆیی پەیڕەو دەکرێت سیستمێکی باشە خواستی فێرخواز تێر دەکات و جیاوازی نێوان ئاستی کواڵێتی خوێندن لە نێوان زانکۆیەکی ئەهلی و حکومی کە لە ماوەی ڕابردوو بە جۆرێک لە جۆرەکان قسە و باس هەبوو لەم بارەوە هەموو ئەمانە دەکەمە تەوەرێک و وەڵامی زیاتر و قسەی زیاترم لەگەڵ میوانەکەم بەڕێز دکتۆرە مەهاباد کامیل سەرۆکی زانکۆی هەڵەبجە دکتۆرە سپاس بۆم دەرفەتە. سپاس بۆ ئێوەش. زۆر دووبارە سپاس. بەخێر بێیت. سپاس بۆ میوانداریتان. دکتۆرە بەدەر لەو تێگەشتنە عامەی کە بۆ چەمکی زانکۆ هەیە لە ڕووی زاراوە و تێگەشتنەوە وەکو ئەکادیمییەک، وەکو سەرۆکی زانکۆ پێناسەی خۆت چییە بۆ زانکۆ؟ دووبارە سوپاستان ئەکەین. لە ڕاستیا کاتێک لە باس لە زانکۆ دەکەین واتە ئەو دامەزراوە ئەکادیمیە مەعریفیەیە کە چاوێکە بۆ سەرجەم کۆمەڵگاکان. کاتێک کە هەر لە هەر شوێنێکەوە باسی هەر کۆمەڵگایەک دەکەین ئەبێ لە زانکۆوە تێڕوانینی خۆمانمان هەبێت. بێگومان وەکو چەمکێک چەمکێکی تایبەتە ئەم چەمکە کاتێک کە لە کۆمەڵگایە باس دەکرێت هەموو چاوەکان لەسەر زانکۆیە چونکە سەرچاوەیە بۆ گۆڕانکاریەکان لەوێوە گۆڕانکاریەکان دەست پێ دەکەن بەڵام من لە ئێستادا دەڵێم چ کۆمەڵگا و چ زانکۆ هەردووکیان کاریگەریان لەسەر یەکتری هەیە بەڵام هەر یەکەیەکیان بە جۆرێک لە جۆرەکان کاتێک کە کۆمەڵگا شتێکی مۆدێرن شتێکی باش لە خۆیدا دەبینێتەوە یەکسەر ئاڕاستەی زانکۆ ئەکا زانکۆش بە هەمان شێوە کاتێک کە زانستێکی نوێ و ئەکادیمیکی نوێ لە زانکۆدا داهێنراوێک بێ حەتمەن ئەبێ لە کۆمەڵگادا ڕەنگ باتەوە کەواتە هەردووکیان دەست لەملانی یەکترن هەردووکیان دەبێت شان بە شانی یەکتر پاراڵێڵ بە یەکتر کار بکەن بۆ ئەوەی ئەو کۆمەڵگایە فەراغ لە نێوان کۆمەڵگا و زانکۆدا نەبێ. هیچ سوودێک لەوە نابینین کە زانکۆ وەکو بینایەک لە شوێنێکدا هەبێت و کۆمەڵگاش لە شوێنێکا هەبێت، فەراغێک و بۆشاییەک لە نێوان هەردووکیانا نەبێت، ڕایەڵەیەک نەبێت بۆ بەستنەوەیان بە یەکتری. ئەم ڕایەڵە هەبووە دکتۆرە لە ماوەی ڕابردوو؟ من ئێستا ئەمەوێ ئەوەت پێ بڵێم، ئەو سیاسەتەی ئێستای لە وەزارەتی خوێندنی باڵا پەیڕەو دەکرێت، تێکەڵکردنی زانکۆیە بە کۆمەڵگا و پێچەوانەکەشی کۆمەڵگا بە زانکۆ بۆ ئەوەی هەردووکیان بەیەکەوە ڕۆڵیان هەبێ بتوانن کاریگەری پێچەوانەیان لەسەر یەکتری هەبێ. حەتمەن ئێستا کارەکە بۆ ئەوەیە هەوڵەکان بۆ ئەوەن کە زانکۆ چۆن ئەتوانێ ڕاستەوخۆ ڕۆڵی هەبێت لەگەڵ کۆمەڵگادا سەرجەم ئەو ڕێکخراوەکان سەرجەم دامودەزگاکانی ناو کۆمەڵگا تێکەڵ بە زانکۆ دەکرێن کە لەوێ بێن چالاکیەکانیان نمایش کەن و پێکەوە کار بکەن بۆ ئەوەی کە زانکۆ و کۆمەڵگا پێکەوە بتوانن کاریگەریان لەسەر خێزانەکان هەبێ کاریگەریان لەسەر مناڵەکان هەبێ کاریگەریان لەسەر دامودەزگاکانی تری حکوومەت هەبێ حەتمەن کاتێک کە داهێنراوێک لە زانکۆیا ئەبێ تەنها لەسەر ڕەفەی کتێبخانەکان بێ ئەمە هیچ سوودێکی نابێت ئەگەر ئەم داهێنراوە تەرجەمە نەکرێت و نەگوازرێتەوە بۆ ناو کۆمەڵگا و نەگوازرێتەوە بۆ ناو دامودەزگاکانی تری حکوومەت بۆیە سیاسەتی وەزارەتی خوێندنی باڵا ئێستە تێکەڵکردنی کۆمەڵگایە لە زانکۆ بەیەکەوە دەست و پەنجە نەرم کردنە پێکەوە کە بتوانن کار بکەن هەرچیەک بێگومان بە لایەنە باشەکەی ئەو هێز و توانا باشانەی کە لەوێ هەیە و لێرە هەیە پێکەوە بتوانن دەست لە ناو دەست کارێکی خزمەتگوزاری پێشکەش بە کۆمەڵگا بکرێت. پێت وا نییە لەم بابەتە هەندێک درەنگ کەوتووین؟ نەدەبوو ئەم تێگەیشتنەی دکتۆرە مەهابات و خوێندنی باڵا سەردەمانێکی پێشتر لە ئێستا تێکەڵ بە یەکتری بکرایە؟ من یەک بڕوام هەیە هیچ کاتێ نە درەنگە بۆ دەستپێکردنی کارەکان نە زووشە بۆ دەستپێکردنی کارەکان هەر کاتێک کە هەستمان کرد کۆمەڵگا پێویستی بە بابەتێک لە بابەتەکان لە هەر پنتێکا بێ لە هەر نوقتەیەکا بێ دەست پێ بکەین درەنگ نییە بەڵام. حەتمەن ئەمە بە قۆناغیەت، تۆ لە قۆناغێکا یەکسەر ناتوانی ئەم گۆڕانکاریە بکەی، قۆناغ بە قۆناغە، هەڵبەتە وەزارەتی خوێندنی باڵا پێ بە پێی قۆناغەکان ئێستا گەیشتووەتە ئەو قەناعەتەی یا چەند ساڵێکە هەڵبەتە گەیشتووەتە ئەو قەناعەتەی کە ئەبێ بەڵێ بەم جۆرە مامەڵە بکرێت، بەم جۆرە قەناعەت بکرێت، بە تایبەتی گۆڕانکاری لە سیستمی خوێندنە، ئێستا سیستمی خوێندن لە زانکۆکانا کراوە بە بۆڵۆنیا پرۆسێس. بۆڵۆنیا پرۆسێس چییە؟ واتە خوێندکار خۆی چەقی خوێندنەکەیە، خۆی خۆی گۆڕانکارییەکان دروست دەکات، وەکو جاران نییە تەنها. دکتۆر ئالێر ڕاتەگرم ببورە، ئەم تێکەڵکردنە لە ڕووی سیستمی خوێندنەوە توانی ئەو چەق بەستوویەی زانکۆ تێپەڕێنێت؟ بێگومان ئەمە یەکێکە لەو خاڵانەی بۆ تێپەڕاندنی خوێندکار لەناو هۆڵەکانی خوێندنە بۆ ناو کۆمەڵگا، بۆ ئەوەی کە تەنها لە هۆڵەکانی خوێندنا کار نەکات، بەڵکو ئەو خۆی ببینێتەوە لە ناو کۆمەڵگایە چۆن لە دەرەوە کارەکات چۆن بتوانێ ئەوەی وەری ئەگرێ بە تیۆری ئەی چۆن تەرجەمەیەکا بە پراکتیکی لە دەرەوەی زانکۆکان و لە دەرەوەی هۆڵەکان ئەگەر سەرنجیش بن لەم چەند ساڵانەیە ئێمە بەشی زۆری چالاکیەکانمان تەنها ناو هۆڵەکان نییە بگرە پەڕیوینیتەوە بۆ دەرەوەی هۆڵەکان لە دەرێشەوە ئێمە لەگەڵ کۆمەڵگایا کارەکەین تێکەڵیانەکەین لەگەڵ خوێندکارەکانە بە هەر خوێندکارەکانمان ئەنێرین بۆ ناو دام و دەستگاکانی تری حکوومەت بۆ ئەوەی لەوێوە ئەو بۆچوون و بیرە تازانەی کە لەوێ هەن ئەگەر تازە بن ئەگەر چۆنەڵی بە جۆرێک لە جۆرەکان گونجاو بن بیهێنەوە ناو زانکۆ لەوێ کاری تێ بکەن کەواتە ئەمە خاڵی وەرچەرخانە لە زانکۆکان. باشە کەواتە. گرنگیدان بە خوێندکار، خوێندکار چەق بێت بۆ ئەوەی کە بتوانێت ئەو خۆی گۆڕانکاری لە خۆیا دروست ببێ نەک تەنها تەڵقین بیرێ تەنها دەرسی پێ بیرێ ئەو تەنها گوێگرێک بێ نا ئێستا خوێندکار تەنها گوێگر نییە خوێندکار خۆی بۆ بە ناوەندێک بۆ گۆڕانکارییەکان. دکتۆرە ئەوەی کە زۆر نەتیجەی بەرچاو و دیار بووبێت و ئەو بۆچوون و ڕوئیایی پوچەڵ کردبێتەوە کە زانکۆ تەنها شوێنێک نییە بۆ بەدەستهێنانی بڕوانامە، وەکو دەرەنجام و نەتیجەی ئەم هەوڵەی خوێندنی باڵا و سەرۆکی زانکۆی هەڵەبجە کە زانکۆی هەڵەبجە وەکو نمونە وەربگرین فیدباکەکە چۆن بووە؟ ئێمە ئەتوانین بڵێین فیدباکمان لە خوێندکاران و خۆیان خودی خۆیان وەرگرتووەتەوە، خوێندکاران ئەتوانم بڵێم 80% بۆ 90 فیدباک لای خوێندکار زۆر زۆر باشە. حەزەکەم ئاماژە بە یەک شت بەم لێرە ئەرکی مامۆستا زۆر زۆر قورسە لەم سیستمەیە زۆر زۆر قورسە بەڵام بۆ خوێندکار سیستمەکە ئاوەژوو ئەکرێتەوە یاخود پێچەوانەیە بۆ خوێندکار دەرەنجامەکەی باشترە هەڵبەتە ئێمە فیدباکمان وەرگرتووە بە تایبەتی بۆ خوێندکار ئەنجامەکەی زۆر زۆر باشە ئەمە وا ئەکات تەنها خوێندکار و خۆتان نەزان دامەزراندن ئێستا لەلایەن حکوومەتەوە کەمە حکومەت ناتوانێت هەموو خوێندکارێک پێ بگەێنێ ئەمە وا ئەکا خوێندکار خودی خۆی بە دوای کاردا بگەڕێ دوای کە خوێندن تەواوەکە بە دوای کاردا بگەڕێ و کارە بدۆزێتەوە کە لە زانکۆکاندا وەری گرتووە لەوێ تەرجەمەی کە یاخود دکتۆرە لە ناو من بە بازاڕی دیاریکراوی کاردا بێمە سەرەوەی کە بەڵێ. ڕۆڵی زانکۆ لە بازاڕی کاردا چییە و دەبێت چی بکات، بەڵام وەکو سیستمە زانکۆییەکە ئەوەی کە پۆڵۆنیا پرێس کە بەڕێزت ئاماژەی پێ دەکەیت بەڵێ. توانیوێتی قوتابی پەروەردە بکات و حەز و خولیای قوتابی لەبەرچاو گیراوە، یەکێک لە کەموکورتیەکانی بابەتی خوێندنی باڵا و وەرگرتنی قوتابی لە ماوەی ڕابردوو ئەو بووە کە قوتابی بە خواست و ئارەزووی خۆی لە بەشێک ناوی نایەتەوە کە دەیەوێت کە ئەمەش کرۆک و چۆن ئەڵێی لوبی سەرکەوتنی هەر پرۆسەیەکە. حەزەکەم یەک شت بڵێم تا باشە. ئەم دەقەیەش هێشتا نمرە پێوەرە بۆ وەرگرتنی خوێندکار لە زانکۆکانا ئەی کەواتە ئەبێ سیستمە ئاگامان لەوە بێت باش. نا ئەمە پێوەرێکە تا ئەم دەقەیەش تا ئەم کاتێک کە ئێمە قسە دەکەین نمرە پێوەرە بۆ وەرگرتنی خوێندکار لە بەشەکان بەڵام تاکە پێوەر نییە لەگەڵیشیا حەز و خولیای خوێندکارەکەی و هوشیاری خێزانەکانە چەنێک ئەتوانن حەز و خولیا و هوشیاری و نمرەکە پێکەوە ببەستن بۆ ئەوەی ئەو خوێندکارە دواجار خۆی بدۆزێتەوە لە شوێنێکا کە خۆی حەزی لێیەتی بەڵام زانکۆلاین کاتێک کە پڕەکرێتەوە بەپێی ئەو پڕکردنەوەیە کە خوێندکار خۆی پڕی ئەکاتەوە ئەویش بەپێی نمرەکەی حەزەکەم ئاماژە بە شتێک بەم خوێندکار هەیە نمرەکەی سەتە بەڵام حەزی لە پزیشکی نییە حەزی لە بەشێکی ترە ئەو کاتە خۆیەتی کە بەشی ئەندازیاریە نووسێ بەشێکی ترە نووسێ ناچێتە پزیشکی کەواتە ڕاستە پێوەرەکەمان نمرەیە بەڵام هوشیاری خێزانەکان و هوشیاری مناڵەکان و لەگەڵ ئەو حەز و خولیایە کە هەیەتی ڕۆڵی ئێجگار سەرەکیە بینێ بۆ دەستنیشان کردنی چارەنووسی خوێندکار. ئەم وشیاریەی کۆمەڵگا وای کردووە کە هەندێک بەش دابخرێت یاخود خواستی لەسەر کەم بێتەوە بە نمونە بۆ نمونە ئەمساڵ لە زانکۆی سلێمانی بەشی کۆمەڵایەتی تەنها چەند قوتابیەکی وەرگرتووە. بێگومان بێگومان ئەم هۆشیاریەی خوێندکار وای کردووە کە لە ئێستاوە داوا بۆ ماوەی دو ساڵ سێ ساڵە بێ هەنێک لە بەشەکان خواست لەسەریان کەم بووەتەوە چونکە خوێندکار و خێزانەکان درکیان بەوە کردووە ئیدی ئەم بەشانە بازاری کاریان کەمترە لە چاو بەشەکانی ترا بۆیە وای لێ هاتووە ئەگەر سەرنج بەن هەنێ لە بەشە مرۆییەکان ناڵێم کۆمەڵایەتیەکان تەنانەت هەنێ لە بەشە زانستیەکانیش بەشە زانستیەکان کە ئەزانن بۆ نمونە مە ساڵی پار بەشی فیزیامان بەداخەوە خوێندکاری بۆ نەهات ئیتر نازانم هۆکارەکەی چی بوو یعنی لەمەیان ئێمە تێڕاماین بۆچی ئاواهی بوو بەڵام دواجار خوێندکار خۆیەتی کە هۆشیاری خێزانەکان و هۆشیاری مناڵەکان وای لێ هاتووە خۆیان ئێستا بەدەستی خۆیان ئەتوانن چارەنووسی خۆیان دەستنیشان بکەن ئەمە کاریگەری بەجێی ناهڵین بۆ قەدەر چی ئەکا با بکا نا خۆیان ئەمەیان لەبەردەستایە و ئەزموونی دەوروپشتیان لەبەردەستایە خوشک و براکانیان لەبەردەستایە وای لێ هاتووە کە ئەمانە بزانن چۆن ئەو زانکۆلاینە پڕەکەنەوە بۆ کوێ بچن بۆ کوێ بەرژەوەندیە بۆ ئەوان. دکتۆر یانی ئەمە کاریگەری نابێت لەسەر بابەتی ڕەوتی سیستمی خوێندن لە هەرێم بۆ نمونە هەندێک بەش بە تایبەتی بەشی مێژوو بەشی جوگرافیا یعنی دوورکەوتنەوەی خوێندکار لەم بەشانە وا ناکات کە پسپۆڕەکان کەم بێتەوە و دواجار ئێمە بە حکمی هەموو ئەو قوربانی و خەباتێکە لە ڕابردووە بەسەر میلەتی ئێمە هەبووە لە قۆناغە جیاوازەکان ڕەنگە پێویستمان بە خەڵکی موختەسە بێت. بەڵێ بێگومان ئێمە. چۆن ئەم تەوازنە ڕادەگیرێت؟ ئێمە ئەبێ سەنتەری جیاواز هەبێت بۆ ئەم بەشانە. باشە. لێکۆڵینەوە بکرێت، توێژینەوە بکرێت بۆ ئەوەی کە ئەم سەنتەرانە ئەرکی سەرەکیان ئەوە بێت چۆن بتوانین لە ڕێی ئەم سەنتەرانەوە ئەم بەشانە جارێکی تر زیندوو بکرێنەوە، جارێکی تر لە خزمەت کۆمەڵگایا بەکار بهێنرێنەوە. چونکە زۆر زۆر گرنگە کاتێک کە تۆ ئێمە باس لە هەنێ بەشەکەین بە تایبەتی یەکێک لەو بەشانە بەشی مێژوو، بەشی کوردی ئەمانە ڕەهەندی نیشتیمانیان هەیە، ئەمانە ڕەهەندی نەتەوەییان هەیە، ئەبێ بەدەر لەوەی کە وەکو بەشێک لە بەشەکانی زانکۆ مامەڵەیان لەگەڵا بکرێ، ئەبێ وەکو ڕەهەندێکی نیشتیمانی مامەڵەیان لەگەڵا بکرێ، ئەبێ کارێک بکەین کە ئەمانە تەنها کارکردنیان بۆ ئەوە نەبێ ببن بە مامۆستا، ئەی چی بکەین ئەمانە کە دەرئەچن ببنە توێژەرێکی باش، ببنە گەڕۆکێکی باشی زانستی بۆ خزمەتکردن بەم بەشانە، حەتمەن من ئەم دوو بەشەم بە نموونە هێنایەوە بەڵام بەشی تریشمان هەیە، بەڵام گرنگە بۆ ئەوەی کە ئێمە تەنها. ئەمە بووە بە فکرە و پرۆژە و بیرکردنەوە لە نێو خۆتانا؟ ئێمە بێگومان لای خۆمان لە زانکۆکان بووە بە بیرۆکە، ئەشمانەوێت لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا ئێمە بێگومان وەزارەت لە ئێمە بە ئاگاترە لەم بابەتانە، هەڵبەتە پلان هەیە ئەتوانرێ کارێ بکەین کە نەیمرێنین ئەم بەشانە چونکە مردنیان زۆر زۆر قورسە. من حەزەکەم یەک شت ئاماژە بە یەک شت بەم من ساڵی 88 89 لە زانکۆی سەڵاحەدین وەرگیرام کە چوومە ئەو بەشە من لە بەشی کۆمەڵناسی وەرگیرام لەوێ وەرگیرام کاتێ چوومە ژوورەوە هەستم ئەکرد ئەمە لەگەڵ منا نایەتەوە لەگەڵ هەشت خوێندکاری ترا پلانمان دانا ئێمە بچینە بەشی کوردی بەڵام ساڵی پێش ئێمە بەشی کوردی داخرابوو لە زانکۆی سەڵاحەدین داخرابوو هەڵبەتە بە سیاسەت داخرابوو حکوومەتی ڕژێمی ئەو کاتەی بەعس دایخستبوو بۆ ئەوەی ئەم بەشە بەرەو پوکانەوە بڕوا من ئێستش سوپاسی ئەو مامۆستایانە ئەکەم کە ئەو کاتە لە سەرۆک بەش و مامۆستاکانی بەشی کوردی کە ئێمەیان جێگە کردەوە بەم هەشت تەلەبەیە ئێمە بەشی کوردیمان جارێکی تر کردەوە لە زانکۆی سەڵاحەدین ئێمە بووین هۆکار کە زانکۆی کە بەشی کوردی زانکۆی سەڵاحەدین ئەو کاتە نەمرێ و زیندوو بێتەوە ئێستەش تا ئێستەش درێژەی هەیە حەتمەن ئەبێ ئەو هوشیارە چۆن لای من و ڕەفیقەکانم هەبوو لای مامۆستاکانی ئەو کاتەی ئەو بەشەم هەبوو ئەبێ لای خەڵکی تریش ئەو هوشیاریە هەبێت یەک سیاس یەک شتی تر هەیە ئەبێ ئاگامان لێ بێت تا ئەم ساڵانەی دوایی حکوومەت خەڵکی پێگەیانوە بۆ فەرمانبەری بۆی لە دام و دەزگاکانی حکوومەتا فەرمانبەر بن بەڵام چیتر پێویستمان بە فەرمانبەر نییە. دامودەزگاکان پڕ بوون لە فەرمانبەر، فەرمانبەری پێویست هەیە، پێویستمان بە جۆرێکی تر لە خەڵک هەیە لە دامودەزگاکانا کارکا، لە کۆمەڵگایا کارکا، ئەویش وەکو توێژەرێک، وەکو کەسانێک کە خەمیان خەمی وڵاتەکەیان بێ، چۆن خزمەت بەمە ئەکەن لە ڕێی خۆیانەوە و پەڕینەوەیان بۆ دەرەوەی کوردستان لە ڕێی وڵاتانی دەرەوە چ کارێک بکرێ بۆی ئێمە زیاتر بچینە پێشەوە دکتۆرە وەڵامەکانی دۆسیەکەمان بەرەو پێشەوە تۆ بڕوا. پرسیارێکی باشی بۆ من هێنایە کایەوە کەواتە ئەگەر ڕاشکاوانە پێم بڵێ قوتابی ئێستا بۆ بژێوی دەخوێنێ یا بۆ بڕوانامە یا بۆ فێربوون؟ وەڵا بەداخەوە ئەڵێم بەشێکی زۆر لە خوێندکاران بۆ بژێوی ئەخوێنن بۆ داهاتوو بۆ ئەوەی گیرفانیان پڕ بێت و بتوانن داهاتوویەکی باشی. ئیکۆنۆمی ئابووری بۆ خۆیان دابین کەن هەڵبەتە کەمن ئەوانەی کە بۆ فێربوون ئەخوێنن تایەتی ناڵێم لە سەد سەد با ئەوە نەش بێ ویژدان نەبم بەڵام سروشتی ئینسان و سروشتی واقعی ئێستای ئێمە واهیە کە ئەیانەوێ ژیانێکی مسۆگەریان هەبێت لە داهاتووە یەکسەر خانوویان هەبێ سیارەیان هەبێ خێزانیان هەبێ کە ئەمەش خراپە لە بەدیوێکە بەڵام مافی خۆشیەتی نابێ یەکسەر بەس بیر دکتۆرە لەوە تخوا یەک بکاتەوە. شت بۆ نمونە کە فێر نەبێ چۆن دەتوانێ ئەمە بەدەست بخات لە بازاڕی کارا؟ ئەخر دە ئیتر ئەوە ئەبێ ئیتر ئەو خوێندکارەی ئێمە ئەم سیستمی بۆڵۆنیایە ئەوەیە یەکێک لە ڕێ ئامانجەکانی لەمە دەگرێت؟ ڕێ لەوە ئەگرێت کە فێر بێت کە فێر باش بوو چۆن ئەتوانێ کار بدۆزێتەوە بۆ خۆی حەتمەن ئامانجەکە لە پرۆسەی بۆڵۆنیایە بۆ فێربوونە بۆ باشە ئەوەیە کە جێگەی خۆی کاتەوە چۆن بتوانێت کارێکی باشی گونجاوی شایستەی خۆی بدۆزێتەوە لە کۆمەڵگایا بەڵام ئیتر واقعی ئێمە و سروشتی ژیانی ئێمە ئێستا وەهایە بە جۆرێک کە هەمووی هەڵپەیەتی ئەم هەڵپەیە زۆر زۆر خراپە ئێمەمانان قۆناغ بە قۆناغ پێگەیشتوین من یەکسەر نەبووم بە سەرۆکی زانکۆ ڕێگە ئەوەنە گوڵڕێژ نەبووە لە بەردەمما کۆمەڵێک بەربەستم تێپەڕانوە تا گەیشتوم بەم قۆناغەی ئێستا کە هەموو تیایم بەڵام بەداخەوە هەندێک لە گەنجەکانمان ئەیانەوێ ئێستا یەکسەر ئەوان سەرۆکی زانکۆ بن یەکسەر هەموو شتێکیان هەبێ کە ئەمە هەڵەیە بیرکردنەوەیەکی دروست نییە ڕاست نییە قۆناغ بە قۆناغ ئەگەر تەحەمولیان هەبێ ئەگەن بە هەموو شتەکان بەڵام ئەبێ بە ئاگاییەوە مامەڵە بکەن نابێ خۆیان بەنە بەر هەموو شتێک کە تەنها ئامانجیان بەدەستهێنانی مادی بێ بەڵکو دکتۆرە بۆ لەگەڵیشیا ڕاستکردنەوەی بەڵێ ئەم وێنەیە کێ بەرپرسە؟ هەموومان کۆمەڵگا؟ هەموومان بەرپرسین کۆمەڵگا بەر باشە خێزان کۆمەڵگا پەروەردە وەزارەتە پەیوەندیدارەکان، وەزارەتی خوێندنی باڵا تەنها خوێندکار بڕوانامەی ئەیاتێ و پێی ئەگەیەنێ، ئەو لەسەر شانی نییە بیخاتە بازاڕەوە یاخود چۆن ڵی کاری بۆ بدۆزێتەوە، ئیتر کە لە لای ئێمە دەرچوو، لای ئێمە ڕۆشت، ئیتر ئەرکی وەزارەتەکانی تر و حکوومەتی هەرێمی کوردستان و دامودەزگاکانی ترە لە کەرتی تایبەت ئاوڕ لەم ئەگەر خوێندکارانە زانکۆ ئەم باتەوە. ڕۆڵە لە ئەستۆی خۆی بگرێ، کارێکی قورسە بۆ نمونە؟ سروشتی زانکۆکان ئەمە ئەرکیان نییە، ئەرکی زانکۆ نییە خەڵک دامەزرێنێ ئیشیان بۆ بدۆزێتەوە. نابێتە پاکێجێک لە بەشی کاری زانکۆی لە داهاتووە؟ نییە هەر نییە لە هیچ شوێنێکا ئەمە نییە تۆ سەیری هەموو دنیاکە ئەو شەهادەی ئەیاتێ پێی ئەگەیەنێ بەپێی ئەو سروشتی بڕوانامە و تایبەتمەندییە پسپۆڕیەی کە هەیەتی پێی ئەگەیەنێ و بڕوانامەی ئەیاتێ کە بڕوانامەکەی یایە، بەڵام هەڵبەتە ئەم بڕوانامەیە پاسپۆرتێکە بۆ چوونە ناو کۆمەڵگا، پاسپۆرتێکە بۆی چۆن ئەی ڤیزە وەرەگرێ، ڤیزە وەرگرتنی کارەکەیەتی، تۆ پاسپۆرتەکەی تێ بەڵام ئایا ڤیزەی لەسەر ئەتوانێت بەم پاسپۆرتەوە بچێتە ناو، بەڵام دواجار ئیتر ڤیزەکە ئەبێ خۆی لە کۆمەڵگایا خۆی وەریگرێ، کێشەکە لە ئەوەشە دکتۆرە، دامودەزگاکانا وەریگرێ. کێشەکە لە دوای چوونە دەرەوەی لە زانکۆ دەست پێ دەکات، بۆ نموونە چێتە بازاڕی کار یانی تێگەیشتن و توانای ئەم بە بە بازاڕەکە ناخوات. ئێمە دەمانەوێت زانکۆ ئەم ڕۆڵە ببینێت. زانکۆ وەکو وتم ئێستا ئەو پلانانەی لە وەزارەتی باش. خوێندنی باڵا هەیە بە پێی ئەو خوێندنەی کە هەیە بە پێی ئەوەی کە ئێمە ئەو لە ئێستایا ئێمە ئەو بەشانەمان وەستاندووە کە سوودیان نییە بۆ بازاڕی کار ئێمە هەوڵەین بە وەزارەتی خوێندنی باڵا سەرجەم زانکۆکان ئەو بەشانە ئەکەینەوە کە کۆمەڵگا پێویستێتی بۆچی بۆ باش. نموونە کۆمەڵگا پێویستی بە بەشی گەشتوگوزارە ئێمە بەشی گەشت و گوزارمان کردوێتەوە پێویستی بە پەروەردەی تایبەتە پەروەردەی تایبەت خۆتان نەزانن چەند مناڵمان هەیە پێویستیان بۆ ئێستا ئێمە ئەمساڵ پەروەردەی تایبەتمان کردو چونکە ئەزانین ئەگەر حکوومەتیش نەبێت ئەمان دایانگەیەکەکەنەوە مەکتەبێکەکەنەوە ئەهلیەکەکەنەوە ئەم کەسە کاری دەسەکەوێ ئەی گەشت و گوزارمان بۆ کردوێتەوە لەبەرەوەی ئەزانین ئەگەر حکوومەتیش تەعینی نەکا داینەمەزرێنێ ئەمە توانێ لە فندق و لە شوێنە گەشتیارەکانا کار بۆ خۆی دکتۆرە لایەنی بدۆزێتەوە. جوگرافی و هەڵکەوتەی زانکۆ لەو مەنتیقەی کە تێیدایە بەڵێ. ڕۆڵی دەبێت لەم پلانە؟ بێگومان، ئێمە بۆ بیرمان لە گەشت و گوزار کردەوە؟ باش. لەبەرئەوەی ناوچەکەمان ناوچەیەکی گەشتیارییە، هەورامانمان هەیە، کۆمەڵێ شوێنمان هەیە، بۆی ئەم شوێنە، ئەم بەشە هەرچەندە بەداخەوە نازانم هوشیاری تاکەکان و خوێندکار بەو دەرەجەیە نەبوو کە بێن لە گەشی بەشی گەشت و گوزار وەرگیرێن، بەداخەوە بەشێکی ترمان گرتەوە بەشی زانستە گشتیەکان تەربیە بە بەردەوامی پێویستی بەم بەشە هەیە ئەم بەشانە ئێستا مە سێ ساڵە یعنی ئەوەی لەوەتیین بەشێکمان نەکردوێتە وەڵام دەرەوەی بازار نەبێت هەمویان وەڵام دەرەوەی بازارن. هەموویان بەڵام ئەبێ ئێمە مارکێتینی بۆ بکەین ڕاگەیاندنی باشتری بۆ بکەین ڕاگەیاندنەکان بێن بن بە گوێی خەڵکە بە گوێی مناڵانی پۆلی دوانزە بڵێ کاکە بچنە ئەم بەشانە ئەم بەشانە لای ئێمە هەیە بەشی پەروەردەی تایبەت لای ئێمە هەیە بەشی گەشت و گوزار لای ئێمە هەیە بەشی زانستە گشتیەکان لای ئێمە هەیە حتمما ئەمە ئەو پلانەیە کە وەزارەتی خوێندنی باڵا بۆ ئێمەی شۆڕ کردوێتەوە ئێمەش بەپێی هەبوونی ستاف و هەبوونی ئیمکانیەت ئەم بەشانەمان کردوێتەوە. دکتۆرە لە هەموو پرۆسەکی کاردا نەتیجە گرنگە. بەڵێ. وەک چۆن ئەڵێ ئەم وڵاتە قسە کوشتویەتی. بەڵێ. کەی خەڵک و کۆمەڵگا ئەم نەتیجەیە دەبینێت لە بەرهەمی زانکۆ؟ خەڵک کەی بینێ ئەو کاتێک کە خوێندکار تەخەڕوجەکە باشە دەرەچێت بەڵام پرۆسەیەکە بە ساڵ و دوان نابێ بڕوا بکەن لەوانەیە پ ساڵ 20 ساڵی بێت چونکە ئاسان نییە قورسە ئاسان نییە و کاتی ئەوێت هەستەکەم ئێستا خەڵک هەنێکی هەنێکی تەنها بۆ چۆنەڵێی بۆ بڕوانامە نایەتە زانکۆکان بەشێکیشی بۆ ئەوەیە کە بتوانێت چۆن خۆی بدۆزێتەوە چۆن مامەڵە بکە ئەمانە خەریکە دروست دەبێ و هوشیاریە بەڵام تەنها بە زانکۆ ناکرێ ئاگاتان لێ بێ ڕاگەیاندنەکانە بێ ڕۆڵیان هەبێ خێزانەکانە بێ ڕۆڵیان هەبێ کاکە من تەلەبەیەتە لای من هەشت ساڵی تەواو کردو ینی پێگەیشتوو تێگەیشتووە لە هەموو شتێکە ئیتر من ناتوانم شت لە لای بچەسپێنم لەوێوە کۆمەڵگا پێی گەیاندووە، خێزانەکان پێیان گەیاندووە، من تەنها یەتە لای من هەنێ شتی پێ ئەڵێم، بڕوانامەی ئەیەمێ، عیلمی ئەیەمێ، پراکتیکی ئەیەمێ، دواجار جارێکی تر یەتەوە ناو کۆمەڵگا و کار و کاردانەوەیە هەموو، بەڵام بڵێم لە ساڵ و دوانا و کەی بەرهەمی ئەبێت، قورسە وەڵامی ئەو پرسیارە. دکتۆرە لە نێوان زانکۆی ئەهلی و حکومی لە ڕووی مەنهەجی خوێندنەوە هیچ جیاوازیەکی زەق و دیار و ئاشکرا هەیە کە بۆ نمونە وا لە قوتابیەک بکات بچێتە ناوەندێکی ئەهلی درێژە بە خوێندەکەی بات؟ خۆی قورسە من وەڵامی ئەم پرسیارە بەمەوە چونکە من تەنها لە زانکۆیەکی حکومی کارەکەم. حەتمەن دوور و نزیک تێگەشتنت هەیە، بەڵام خوێندنەوەت هەیە. بە شێوەیەکی گشتی زانکۆ ئەهلیەکان و زانکۆ حکومیەکان ڕایەڵێک خەتێکی جیاواز لە نێوانیانە هەبێ ناتوانم بڵێم هەیە. ناتوانم بڵێم ئەم خەتە ئەمیان بەم دیوایە ئەویان بەو دیوایە بەڵام بە جۆرێک لە جۆرەکان دەتوانم بڵێم زانکۆ حکومیەکان تا ڕادەیەک وەکو چۆن لە قوتابخانە و پەروەردە حکومیەکان توانیویانە خەڵکی زۆر باش پێ بگەن حتمما زانکۆ حکومیەکانیش ڕۆڵیان ئەتوانم بڵێم باشترە لە چاو زانکۆ ئەهلیەکان ئەم با نەبێتە زەمێک بۆ زانکۆ ئەهلیەکان حتمما زانکۆ ئەهلیەکانیش ستراتیجی خۆیان هەیە سیاسەتی خۆیان هەیە من لەناو ئەوانە نیم بزانم چۆن چۆنیە بەڵام وەزارەتی خوێندنی باڵا ئەو پلانێک کە لە ئێمەی ئەوێ لەوانیشی ئەوێت کەواتە ئەبێ وەکو یەک بڕۆن وەکو یەک سیاسەت جێبەجێ بکەن ئەوە دواجار ئیتر دەرەکەوێ کامیان لە کۆمەڵگایە باشن و کامیان خراپن ئەو پێوەرە من ناتوانم چاودێری کە لەسەر زانکۆیەکی حکومی هەیە بە هەمان شێوە بە هەمان ئەندازە لەسەر بۆ زانکۆیەکی ئەهلیش ڕاستە لەسەر زانکۆیەکی ئەهلیش هەیە چاودێریان لەسەرە ئەو ئیعترافەی کە بە زانکۆیەکی حکومی ئەکرێ بەو پێوەرانە ئەبێ ئەو پێوەرانە لە زانکۆیەکی ئەهلیشا هەبێ بۆی ئەو ئیعترافەی پێ بکرێ ئەم ئیعترافە چ لە خوێندنی باڵا چ لە وەزارەتەکانی خوێندنی باڵای عێراق و حکوومەتی عێراقی کە ئەمانە پێوەری تایبەت هەیە حتمما نابێ فەراخە بێت چونکە مناڵەکەی من کە لە زانکۆیەکی ئەهلی تەواوی ئەکا ئەوەی تریش کە لە زانکۆیەکی حکومی تەواوکە ئەبێ هەمان مەنهەج و پڕۆگرامی وەرگرتبێ و بتوانێ بە هەمان میکانیزم خزمەت بە کۆمەڵگا بکاتەوە. کەواتە زانکۆ ئەهلیەکان هاوشانی حکومیەکان توانیویانە هیچ زیادەی بخەنە سەر بابەتی خوێندنی باڵا؟ زیادەکە بە جۆرێک لە جۆرەکان زانکۆ حکومیەکان لەبەرەوەی و خوێندکاران تەواوکەری ئەوانن ئەو فشارەی کە لەسەر زانکۆ حکومیەکانە نیان هێشتووە ئەوان ئەو فشا ئەو چۆنەڵی تەواوکەرن ئەو ئەرکیان لەسەر زانکۆ حکومیەکان کەم کردوێتەوە لە ڕاستە ئێمە ئەگەر هەر زانکۆ حکومیەکان بووینایە بەرگەی ئەو هەموو خوێندکارەمان ناگرت ناتوانین هەموو خوێندکارە وەرگین بەڵام ئەوان بارسووکییەکن بۆ زانکۆ حکوومییەکانیش کە توانیویانە ئەرکێکی تر بخەنە سەر شانی خۆیان بۆ ئەوەی خۆتان نەزان نمرە هەنێ جار پێوەرە بۆ ئەوەی کە لەوێ بە هەنێ جاری شوێنی نیشتەجێبوونی خوێندکارەکە لە باتیەوەی ئەڵێ. بچم بۆ هەڵەبجە بۆ لە ماڵەکەی خۆمان نەبم لە سلێمانی و لە زانکۆیەکی ئەهلی بم ئەمانە هەنێ شت هەیە کە خێزانەکان بڕیارەیان مناڵەکان خۆیان بڕیارەیان بۆیە ناتوانم بڵێم نەخێر ئەو چاودێری وەکو ئێستش وتم ئەو چاودێری لەسەر هەر زانکۆیەکی حکومیە لەسەر زانکۆ ئالیەکانیشە بە هەمان سیستم و میکانیزم ئەبێ بڕۆن بەڕێوە بەڵام من من لێرە حاکم نیم بزانم کامیان باشن یا کامیان خراپ من حتمما بە پێی ڕێی من بێ هەردووکیان وەکو یەک ئەبێ باشیان هەبێت و هەردووکیشیان کەم و کوڕیان هەیە ئەمیان بە دیوێکە ئەویان بە دیوێکی ترە. باشە من هیچ کات نەما دەمەوێت دوا پەیام دوا سەرنج لەسەر کۆی تەوەرەکە ئەگەر شتێک مابێت بیڵێیت. پەیامی من ئەوەیە کە بتوانین ئێمە بە هەموومان بە خێزانەکان بە کۆمەڵگا بە پەروەردە بە زانکۆکان تاکێکی تەندروست پێ بگەیەنین، تاکێک بێ لە خزمەتی ئەم کۆمەڵگایە بێ، تاکەکان بتوانن ئینتیمایەکی نەتەوەیی و نیشتیمانیان هەبێ، تەنها ئینتیمای مادیان نەبێت. زۆر سپاس بۆ پڕۆفیسۆر دکتۆر مەهاباد کامیل سەرۆکی زانکۆی هەڵەبجە سپاس بۆ ئامادەبوونیت. سپاس بۆ ئێوەش. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە سپاس بۆ ئێوەش.